سڵام کاتتان باش. لە نەخۆشخانەی شیفای چواردەم لە کەرکوک، لێرە تەندروستی کەرکوک لە چەند ڕۆژی ڕابردوودا هۆشداریەکی تەواوی دایە هاوڵاتیان کە ڤاکسینی کۆرۆنا بەکاربێنن و ڕەوشی تەندروستی کۆرۆنا زۆر لە مەترسیدارە، دۆخێکی خراپە. من بۆ زانیاری زیاتر لەبارەی دۆخی تەندروستی کۆرۆنا لە کەرکوک و تووشبوانی کۆرۆنا، ئایا دۆخی تەندروستیان لە چ ئاستێکایە، هاتوومەتە ئەم نەخۆشخانەیە و لەگەڵ بەڕێز دکتۆر عەلی هادی جێگری بەڕێوبەری نەخۆشخانەی شیفا گفتوگۆ ئەکەین. دکتۆر گیان گەر عەزێت نەبێ بێیتە ئێرەوە. سڵاو لێ بێ دکتۆر گیان، ئەمەوێت سەرەتای پرسیارەکەم بۆ دەست پێکەم، دۆخی تەندروستی نەخۆشەکانی ئەم نەخۆشخانەیە چۆنە سەرەتا؟ وەڵی هۆت ئەیبینن یەعنی ئێمە ماوەیە تر نەخۆشمان کەم بوو ئیستا نەخۆشمان بەرەو زۆری ئەڕوا فە ئێرە تەقریبەن ئیستا 100 110 نەخۆشمان هەیە هاوڵاتیش یارمەتیمانیش نادا بڕۆ ڤاکسینەکە لێی داتن نەختێ ئەم عەدەدە کەلکاتنەوە ئەو مەسەلەن حەزر نەمێنێتەوە خۆتیش ئەزانی یەعنی مستشفى مدیر عام لەگەڵ مدیر تخطیط لەگەڵ مدیر تفتیش دکتۆر علی عدنان لەگەڵ دکتۆر علی ساقی کرد کردیان ئەوە بۆمان نەخۆشخانەی ئازادیش بەشیانیش تەخسیس کرد لەگەڵ مستشفى کەرکوکیش بەشێ تر لەگەڵ حەی سناعە کراوەیە بۆ لان عەدەدمان جار بە جار زۆر ئەبێ ناتوانین ئیستیعاب زۆرتر بکەین ئیستیعابمان ئێمە 155 ئێستا تەقریبەن 110 120 نەخۆشمان هەیە لێرە. دکتۆر گیان هۆکاری بەرزبوونەوەی نەخۆشی کۆرۆنا بەم ڕێژەیە لەم چەند ڕۆژەی ڕابردوو هۆکارەکەی چی بوو؟ وەڵا ئیستا کارەکە چیە یەعنی کارەکەمان بەس ئێمە یەک حەلمان هەیە یەک سلاح بەقوەتمان هەیە ڤاکسینەکەیە ڤاکسینەکە هاوڵاتی لێیدا ئێستا بەرەم ئەم چشتە بەرەم بەردەوام بڕواتنەوە بۆ حەزرەت تجوالە ڕێی یەعنی مەسەلەن مۆزەف ڕاتبی نیە با یەعنی بە عامەتی قسە بکەین مۆزەف ڕاتبی هەیە ئیعتیادیە لە ماڵ دانیشێ هەیە ڕۆژانە ئیشەکە ئەوە فەقیرە ئەوە گوناحە ئەوە چی بکاتن یەعنی سەبەبی چیە سەبەبیش من و تۆ نیە ئەتبینی یەعنی ئێمە لە خوا بەزیاد بێ لە جێژنە نەمانزانی چیە دایرەی سحە حەمووی لێرە بوو لەگەڵ ئێمە وەستان یەعنی لەگەڵ نەخۆشەکان وەستان لەگەڵ هاوڵاتی کەرکوک وەستان بەس ئەمە حەل نیە. تۆ مەسەلەن بخەوی لێرە 17 ڕۆژ ئەو نەخۆشە ڕۆیشتن قسەتان کرد لەگەڵی 17 ڕۆژ لێرەیە یعنی ستا نەخۆشێ تر دێتنەوە بلێم دەرچوو ناتوانم بلێم دەرچوم هێشتا وەزعی خەرابە یان نەخۆش یان نەخۆشمان لێرە وەزعمان زۆر زۆر کەرکوک وەزعی هیچ باش نییە. دکتۆر گیان ئەمەوێ بزانم ئەمڕۆکە تاقیکردنەوەکان لە ناوەندەکانی تاقیکردنەوەی کەرکوک بەتایبەت لە پەیمانگا و زانکۆکان بەڕێوەچێت کۆلێژ و پەیمانگەکان ئەمەوێ بزانم چ ڕێکارێکتان گرتۆتە بەر بۆی ڤایرۆسی کۆرۆنا نێو خوێندکاران بڵاو نەبێتەوە بەتایبەت ئەو خوێندکارانەی تاقیکردنەوەکەن و ڤاکسینی کۆرۆنایان وەرنەگرتووە. ئێمە ڤاکسینی کرۆنا با ڤاکسینی کرۆنا باس کەم بۆت ڤاکسینی کرۆنا 33 مەرکەزمان هەیە مەرکەز سحیمان هەیە ڤاکسین کرۆنا متوفرە بە بەلاشەش لێیەدە بۆتان هیچ نایەویت بەس کارتی زانیاری ئەبەیت مستشفى ئازادی مستشفى کەرکوک العام مستشفى حەویجە لە قەتاعەکانیش هەر یەکی قەتاعمان تەخسیسمان کردوە لە دەیەکان با بلێن یەک شۆن بۆ ڤاکسینەکە لە داخل کەرکوکش 33 مستوصفمان هەیە هیچی نایەوێ مللەت بڕوا نەسیحەتم بۆ مللەت ئەگەر ژیانیان گەڕەکە ژیان وا نامێنێ مەسەلەن ئێستا من ئاوها حاڵەت ئاوها بڕوا لێرە پڕەوە بێ تەحویلی نەخۆشخانەی ئازادی ئەکەم تەحویلی جمهور مستشفی کەرکوکی ئەکەم تەحویلی حەی سناعە ئەکەم نەخۆشخانەمان هەیە لێرە ئەوانەش پڕ بێ حەل چیە حەل حەلمان نامێنێ بە مللەت واعی بێ بڕۆن حەموومان پێکا هاوڵاتی با واعی بێ و ان شاء اللە مللەتەکانیش واعیە ها قسەکەیش منیش ان شاء اللە ان شاء اللە یەعنی بە مێشکیان وەرەگرن یەکێ هەیە ئەلێ من لە لقاح ئەترسم ئەی ناخترسی مەتەلەن تۆ دێی بۆ لای من ئستا ئۆکسجین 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 بکە من احتیاط خۆم وەرگرتووە دایرەی سەحە ئۆکسجین هیچ مشکلەمان نییە بەڕەو عەدەر عەدەد زیاد بێ ئەو کاتە من و تۆ چی ئەکەین دایرە سەحە لە دەسەڵاتی دەرەچێ ئیستە دەسەڵاتمان هەیە لە حیسابمان کردووە حەتتا چەند نەخۆش ئیستیعاب ئەکا ئەم خەسخانەکان ئە ئەو کاتە چی ئەبێ یەعنی هەر هەر وا ئەبێ حاڵمان وا ڕوا نا ئەگەر هاوڵاتی حەموومان دێن دەست یەک بکەین ئەگەر بڕۆین ڤاکسین لێی دەن هۆک مەسەلەن دەولەتێکی تورکیا با بلێ ها ئێستا بۆ مەسەلەن حەزر تجوالیان بە نومنەوی بسەنێن ئیمارات بۆ حەزر تجوالیان کرا کردیان بۆ کەس نییە حەمووی ڤاکسینیان لێیدا حەمووی ڤاکسین 50% مللەتەکەیان لە سەتا زیاتر 50 ڤاکسینە بەکاریان هاورد ها مەترسی نییە لەسەری ڤاکسین لێی دەی کرۆنا چش توش بێ نایەی بۆ لای من ئۆکسجین پێویستت نییە عیلاجت پێویستت نییە عیلاجێکی بەسیت لە ماڵەوە خۆی باشەبی. دکتۆر گیان ئەمەوێ پرسیاری ئەوە کەم لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و بەتایبەت لە یەک دوو ڕۆژی بەر لە جەژندا تەندروستی کەرکوک هۆشداری ئەوەی دا کەوا ڕێژەی توشبوونی کۆرۆنا کە لە بەرزبوونەوەدایە باس لەوە کرا پێ و زانیاریان وەکو شار پرێس بەدەستمانەوەیە ڕۆژانە 360 کەس هاوڵاتی تووشی کۆرۆنا ئەبێ ئەمەوێ بزانم ئێستا ئەو ڕێژەیە دابەزیوە یان هەر وەکو خۆیەتی؟ نا ئەو ڕێژەیە دەها زیاتر بووە دەها زیاتریشە بێ لان یەکەم تیش تەباعد اجتماعیمان نییە کحول استعمال ناکەین بۆ دەستمان معقمات دەست ناکەین کەمامە لە بازار اعتیادی بڕۆ بۆ ئێستا هاوڵاتی بە لقاء بکە بزانە کەسی کەمامەی لەبەرە کەسی کەمامەی لەبەری نییە مەسەلەن ئەڕۆی دائرەکان قەڵەباڵغە ئەڕۆی کەفتریەکان قەڵەباڵغە مۆڵات قەڵەباڵغە شایی شایی خۆمان شەیکەی تەعزیە تەعزیە عەینەن عەینەن هیچ تەباعد اجتماعی نییە هەر حەمووی ملەت بەس یەعنی یەک کەس نالێم یەک مەجموعەی ملەت هەر حەمووی متعاون نیە ملەت بەڕاستی یەعنی گلەیی ئەکەم لە ملەتی خۆم لە خەڵکی کەرکوکی خۆم ئەگەر ئێوە عائیلەی خۆتان خۆشەوێ لە یەک عائیلەوە دەسی پێکە حەتە کەرکوک بە عامەتەن حەموومان بڕۆین بۆ ڤاکسین ئێستا من لێرە دەوامەکەم جاربەجارش حەزەکەی کەمامەکەیش فرێ دەم بۆت لێن من ڤاکسینم لێوداوە هیچ مەترسی نیە لەسەری ڤاکسینت لێدا هیچ مەترسە هیچ تشتێکیشت لێ نابێ توشیشەبی بە یەک پراستۆلێ دوو پراستۆلێ چاکەبی. دەست خۆش دکتۆر گیان. حەیات یاڵا وەسارم بەخێر بێی. زیزی دەست خۆش. ئەمەی بینیتان گفتوگۆیەک بوو لەگەڵ بەڕێز دکتۆر هادی عەلی، دکتۆر عەلی هادی جێگری بەڕێوبەری نەخۆشخانەی شیفا لە کەرکوک کە باس لەوە دەکات دۆخی نەخۆشانی کۆرۆنا لەم نەخۆشخانەیەدا تا ڕادەیەک بەشێکیان جێگیرە، بەڵام ئەوان باس لەوە دەکەن کە مەترسی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە کەرکوک بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە، بەتایبەت لە چەند ڕۆژی ڕابردوودا ڕۆژانە 360 کەس لە کەرکوک تۆمار کراون و هێنراونەتە ئەم نەخۆشخانەیە. باس لەوەش دەکات کە ئەم نەخۆشخانەیە تواناکانی سنووردارە، تەنها دەتوانێت چەند تەنها دەتوانێت زیاتر لە 100 کەس وەرگرێت، ئەگەر بێت و ڕێژەکە لەو حاڵەتە زیاتر بێت نەخۆشخانەی تر بکرێتەوە لە کەرکوک.